هەر شتێ لەم کەونەیا ڕووبات خوای پەروەردگار ئاگای لێیەتی وما تسقط من ورقة الا یعلمها اللە اکبر گڵایەکی دار گڵا دارێک کە لە دارەکە بەر ئەبێتەوە ئیلا بە فەرمانی خوا بەرەبێتەوە چ کاتێک ئەدا لە ئەرز چ کاتێ لە گڵ لە دارەکە بەر لێ بێتەوە خوای پەروەردگار عیلم و زانیاری پێی هەیە خۆی ئەزانێ کەی لێی ئەکاتەوە کەی بەر ئەبێتەوە وە چ کاتێکیش ئەدا لە ئەرز بۆیە هەمووتان دڵنیا بن موستەقبەلی من و تۆ موستەقبەلی تەواوی مەخلوقاتەکانی سەر ئەم زەویە بە دەست خواوەیە نەک بە دەست خەڵک کورد ئەڵێ ئەوەی لای بەندە خەیاڵە لای خوا بەتاڵە یەقینت هەبێت سوێن بە خوای پەروەردگار ئەوەی خوای پەروەردگار لە چارەی منی تۆی نووسی بێت هەر ئەوەیە و هیچی تر نییە واللهی خوای پەروەردگار ویستی لێ بێت شتێ بدا بە تۆ هەرچی کەون هەیە هەستێت شتێ بدۆزنەوە بۆی ئەو شتە تووشی تۆ نەبێت دەستی تۆ نەکەوێت سوێن بەخوای پەروەردگار دەست ئەکەوێت و بە عەکسیشەوە ئەگە خوای پەروەردگار شتێکت نەداتێ واللهی هەموو کەون هەستێت بیانەوێ ئەو شتە بدەنە تۆ وەڵاهی وەری ناگری یەقینت هەبێت اللهم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت خوای پەروەردگار شتێ با بە هەر کەسێک کەس ناتوانێ لێی بسەنێتەوە وە شتێکیش لە کەسێک بسەنێتەوە سوێن بەخوا کەس ناتوانێ بیداتەوە پیاوی وا هەیە بەڕێزانم بۆ مەنسەبێک بۆ ڕاتب و ڕوتبەیەکی کەم هەزارەها ماستاو ئەکات بەڵکو ئامادەیە دەیەها کەس سەرگەردان بکا خەڵک تیرۆر بکا خەڵک بکوژێ لە پێناو چیە لە پێناو ئەوەی کورسیەکی دەست کەوێت سبحان اللە دەسی ناکەوێ پیاوی واش هەیە لە مقابەلەی تەلەفیزۆنێکە مقابەلەیەکی تەلەفیزۆنی باشە کۆمەڵێک قسەی ڕێک و پێک ئەکات ئەم قسە ڕێک و پێکانە ئەچێتە بەردەست کاربەدەستی وڵات ئەڵێ ئا ئەدەی ئەو پیاوەم بۆ بانکەن ئەو پیاوە لە ژیانە لە ژیانیا ڕۆژێ لە ڕۆژان هەڕەشەی لە خەڵک نەداوە ماستاوی بۆ خەڵک نەکردووە سبحان اللە ئەم پیاوە لەبەر دوو جوملەی جوان کە لەسەر شاشەی تەلەفیزۆنی وتۆتی ئەبێ بە وەزیر ئەبێ بە مودیر عام ئەبێ بە کاربەدەسی وڵات بەڵام کابرایەکیش هەتا ئێسا خەڵکی کوشتووە خەڵکی زیندانی کردووە ماستاوی کردووە بۆتە کۆیلە و عەبد بەڵام لە کۆتاییا سەیرەکەی دوو لە ڕووی جەنابتان تڕۆی ئەکەن و شەقێکی تێ هەڵەدەن و هیچ وەرناگرێت ئا ئەوەیە ئەم ئەیەوێت بە خەیاڵی خۆی خەیاڵ پەڵاوی خۆی شتەکانی بەدەست بێنێت بەڵام خوای گەورە لە چارەی نەنوسیوە یەقینت هەبێت ئەم کابرایەش بەدوای ڕای نەکردوە ئەوەتا ئەبێ بە وەزیر و ئەبێ بە مودیر عام و ئەبێ بە کاربەدەسی وڵات بەڕێزانم یوسف سەلامی خوای لێ بێت وانەو دەرسە بۆ هەموو لایەکمان قودوەیە بۆ هەموو لایەکمان براکانی ویستیان مەحوی کەن لەسەر ئەرزا هەر بیسڕنەوە کردیانە ناو بیرەوە دوای ئەوەی لەوە لە بیر دەریان هێنا کردیان بە عەبد بە بەندە فرۆشتیان بثمن بخس دراهم معدودە ئەوەندە بە بێ نرخ فرۆشتیان نرخێکی زۆر زۆر کەم پاشان کردیان بە بەندە کردیان بە عەبد لەبان عەبدایەتیشەوە وازیان لێ نەهێنا بوهتانیان بۆی هەڵبەست فلبث فی السجن بضع سنین، چەندین ساڵ لەناو زیندانا مایەوە، ناڕەحەتی بینی، لێدان و ئەشکەنجە و تێهەڵدان و ناڕەحەتی دنیای بینی، بەڵام لە کۆتاییا خوای پەروەردگار لە بیرش دەری هێنا، لە عەبدایەتیش دەری هێنا، لە سجنش دەری هێنا، کردی بە کاربەدەستی ئەو وڵاتە، کردی بە سەرۆکی میسڕ، بەڕێوبردنی شارێک وڵاتێکی دایە دەسێوە. بۆیە ئەوەی لای من و تۆ خەیاڵە یەقینتان هەبێ لای خوا بەتاڵە بۆیە هەرچی مەلەفێکتان هەیە هەرچی کێشەیەکتان هەیە ناڕەحەتیەکتان هەیە هەر بڵاو موسیبەتێکتان هەیە هەمووی بکەنە مەلەفێکەوە ڕەوانەی ئاسمانی کەن بیدەنە دەست خوای پەروەردگار یەقینتان هەبێت یدبر الامر من السماء الى الارض فەرمانەکان لە ئاسمانەوە دەرەچێ نەک لە ئەرزەوە یەقینتان هەبێت قەڵەم بەدەسەکانی ئەم وڵاتە چەک بەشانەکانی ئەم جیهانە سوێن بەخوا هیچیان لە چارەنووسی من و تۆیا نەنووسیوە، ئەوەی نووسیویەتی بەڕێوبەری ئەرز و ئاسمانە اللە یە سبحانە وتعالی نەک عەبدێکی زەعیفی داماوی وەک من و تۆ.